دەچینە سۆران ئازاد ئۆمەراوەی پەیامنێری پەیام لێ وەردەگرم و زانیاری و کار و چاالەکەکان سەبارەت بە دەستپێکردنی بانگەشەی هەڵبژاردن لەوێوە دەگوازینەوە. ئازاد سڵاو لێبێ تۆم کاتت باش. زانیاری نوێ چی هەیە لە لای تۆ سەبارەت بە دەستپێکردنی بانگەشەی هەڵبژاردن کەوا بڕیارە ئەمشەو دەست پێ بکات؟ کۆمەڵی دادگەری لە سنوورەکە خۆی ئامادە کردووە؟ بەڵێ کارزان، سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێز بێتن. من لە بەردەم ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی دادگەریم. دیارە لێرە کۆمەڵی دادگەری ئامادەکاری ئەکاتن بۆ ئەوەی لە کاتژمێرەکانی داهاتوو کە بانگەشەی هەڵبژاردن دەست پێکاتن، ئەوانیش بە گەرم و گوڕیەوە دەست بە بانگەشەی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بکەن. لێرە بەرپرسی مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری و کارگێڕانی مەڵبەند و ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی دادگەری لە بەرپرسان و ئەندامانی ئەنجومەن لێرە کۆبوونەتەوە. کۆمەڵی دادگەری ئامادەکاریەکی باشی کردووە بۆ بڵین ئامادەکاریەکی باشی کردەوە بۆ بەڕێوەچوونی بانگەشەی هەڵبژاردن. من بۆ زانیاری زیاتر وەقسەکردن لەسەر ئەو بابەتە مەلای بەرپرسی مەڵبەند بەڕێز مامۆستا مەروان گەڵاڵی. مامۆستا سڵاوتان لێبێتن، گەرم و گوڕیتان چۆنەوە، ئامادەکاری چیتان کردووە؟ بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه ومن والاه. دەستخۆشیتان لێ دەکەین و ئەم شەو دیارە سەعات 12 دەست بە پڕوپاگەندەی هەڵبژاردن دەکرێتن و ئێمە هەموو خۆ ئامادەکردنێکمان خۆمان ئامادە کردووە و بە گەرم و گوڕی هاتووین لە مەیدان و ئێمە نەک هێزدانەکە وەتێ هەین هەر لە مەیدانین و هەر گەرم و گوڕین و خوازیاریشین خەڵکی هەرێمی کوردستان چاویان لەسەر کۆمەڵی دادگەری بێ و پشتی کۆمەڵی دادگەری بگرن و سەرخەری ئەو لستە بن و کۆمەڵی دادگەری کۆمەڵە پەرلەمانتارێکی لە برا و لە خوشکان پێشکەش کردوون کە داکۆکیکاری سەرسەختی مافەکانتانن لە پەرلەمان و دەستێکی ئەمینن و بە شاهێدی خەڵکی کوردستان پەرلەمانتارەکانی کۆمەڵی دادگەری بوێر بوون و حەقگۆ بوون و داکۆکیکار بوون لە مافەکانی ئەو خەڵکە. ساڵانێکە هاوڵاتیانی هەرێمی کوردستان لە ناڕحەتیدان و بارودۆخیان ناخۆشەوە تووشی دەیان قەیران کراون، چیتان بۆ هاوڵاتیانی کوردستان هەیە؟ پێغەمبەر عەلەیهی سڵاو سلام دەفەرمێ ئینسانی موسڵمان نابێ لە کونێک دووجار پێی وەبدرێتن. یانی ئەوە 32 ساڵە پێمان وەدەدەن، خوازیارم چی دیکە نێڵین پێمان وەدەن و گۆڕانکارییەکی جەزری بکرێتن و خەڵکێکی دیکە متمانەی پێ بدرێتن، بەتایبەتیش ئێمە کۆمەڵی دادگەری بە بەدیل دەزانین و خوازیاریشم لە جێی متمانەی خەڵک و جەماوەردا بێت. زۆر سپاس دەکەین مامۆستا مەروان، دەست خۆش بێ. لێرە بەرپرسی ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی دادگەریش هەیە، ئەمەوێ پەیامی ئەویش وەربگرم. سڵاوت لێوێتن کاک حازی، ئێوە چ ئامادەکاریەکتان کردووە وەکو ئەنجومەنی خەلیفان؟ سڵاوی خوای گەورەت لێبی. بسم الله الرحمن الرحیم. دەستخۆشی لە کەناڵی ئاسمانی پەیامەکەم لۆ ئەو ڕووماڵەی ئەمشەو کە بەردەوامە، دەست خۆش بی. ئێمە وەکو ئەنجومەنی خەلیفان لە قەزای خەلیفان ئامادەکاری خۆمان کردیەوە، بەردەوامین، تیمەکانمان ئامادەیە، ئینتزاری ئەوەکەین کە کاتی بانگەشە بێ دەست پێ بکەین. ئێمە وەکو ئەنجومەنی خەلیفان بە گڕوتینێکی زۆرەوە ئامادەی خۆمان هەیە، ئینشاءاللە بەردەوامە بین لە هەموو ئیش و کاری ئیسلامی. لەم هەڵبژاردنەش ئینشاءاللە لە کاتی بانگەشە بانگەشەکی جوان و ئیسلامیانە ئەکەین ئینشاءاللە. پەیامێکتان بۆ هاوڵاتیانی دەڤەرەکە هەیە؟ وەڵاهی پەیامی مە لۆ خەڵکی موسڵمان بە تایبەتی دەڤەری خەلیفان ئەوەیە کە بتوان یعنی خەڵکی دیندار هەڵبژێرن کە لیستی کۆمەڵ لیستەکی پاکە، بە تایبەتی یعنی کۆمەڵی دادگەری جێی متمانەی خەڵکیە. کۆمەڵ بە تایبەتی ینی دەست پاکە ئەمینە، ینی پێویستە ئەم خەڵکە خەڵکە کەڵژێری کە دەست پاک بی، ڕاستگۆ بی، خیانەت نەکا لە خاک و نیشتیمان و لە ملەتی خۆی. بەڕاستی جێی متمانەی خەڵکێک لیستی کۆمەڵ کاندیدەکانی دەست پاکن. پێویستە ئەو خەڵکەش خەڵکە کەڵبژێری کە ئەو خەڵکە دین و ژینی ملەتی خەمی دین و ژینی ملەتی بی، نەکرد بیوێ خەڵکی بە ژینی خەڵکی هەڵخەرەتینی داوای وعدی بە خەڵکی بدا و ڕاستش نەکا لەگە خەڵکی. زۆر سپاس، زۆر سپاس کاک حاجی. کارزان لێرە جگە لەوەی کە کۆمەڵێک گەنج هەن لێرە، چەند ڕیش سپیەکیش هەن بەم شەوە لێرە ئامادە بوونە وەک ڕوتینیان هەیە، بزانین قسەمان بۆ بکەن. مام حاجی سڵاوت لێبێ، چی وای لە تۆ کرد بەم شەوە ئامادە بیت لێرە؟ وەڵا ئەو دینە پاکە وای لە من کردیە نەک بە شەو. لە تاریکە شەویش ئامادەمە ئینشاڵڵا هەموو لەحزەیەکی هەموو کاتێکی هەتا ئەو ڕۆژەی ئەمرم لۆ ئەو دینەی و لۆ ئەو کۆمەڵی دادگەری ئامادەمە و هەموو شتیش خۆشم پێشکەش کردیە ئینشاڵڵا. پەیامت بۆ خەڵکی بەگشتی چییە؟ پەیام ئەو جارەیە هەر کەسی ئەیەوێ کە ئەو دینە سەرکەوی با دەنگ بدا بە هەق. تێگەی؟ ئەوەی کە ئەشرێ وەڵا ئەو پڕوپاگەندەی براوەکەتە قسەی ئەوە ئەو قسەی هیچ نییە. لە ڕۆژی دەنگدان هەموو شتێک بە دیارەکەوی. دەنگدانی شایدیە. بەخوا ئەو شایدیە ڕۆژی قیامەتێ یەک یەکمان لێ دەپێچێتەوە. هەموو محاسبە کرێین. ئێجا با خەلک زۆر چاک بزانێ. ساڵانێکە لە هەرێمی کوردستان دەسەڵاتی سیاسی جۆرە قەیرانێکی بەسەر خەڵکدا سەپاندوون. پێویست نییە لەم هەڵبژاردنە خەڵک ئەم شتانەی لەبیر بێت و لەبیری نەکەن؟ بەێ وەڵا پێویستە خەڵک جوابی خۆی بدەتەوە. هەوە پارچەی معاشی لێ خواردینە ئەو چاریش ئەو چاریش بەتەمایە چارا بخوا. ئەرێ وەڵا. زۆر سپاس دەکەین. زۆر سپاس. کا حەسەن ڕوستایی کارگێڕی هەڵبژاردنی مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری. ئێوە ئامادەکاریەکانتان لە چ ئاستێکدان و چاوەڕوانی چیتان لە خەڵکی ناوچەکەیە؟ بە ناوی خوای گەورە و میهرەبان دیارە کۆمەڵی دادگەری ئەم جارە بە لیستی ژمارە 147 و بە کۆمەڵێک کاندیدی بوێر و چاونەترس و بە ئەزموون و شارەزا لە بواری پەڕلەمانتاری هاتۆتە مەیدان بۆ هەڵبژاردنی پەڕلەمانی کوردستان. داواکارین لە خوای گەورە کە هەموو لایەکمان مۆفەق کا و ئێمە لە سنووری مەڵبەندی سۆران بە گڕ و تینێکی باش و بە کۆمەڵێک تیم ئامادەسازیمان کردووە ئامادەسازی باشمان کردووە بۆ هەڵبژاردنی ئەمجارەی پەرلەمانی کوردستان و داوا لە دەنگدەرانەکەین داوا لە خوشک و برایانمانەکەین لە سەر تاسەری کوردستان و لە هەر شوێنێک کە بۆیان هەیە دەنگ بدەن ئەو جارە دەنگ بە لیستی کۆمەڵی دادگەری بدەن بۆ ئەوەی بتوانین چۆن لە خولەکانی ڕابردوو داکۆکی کاری باش و سەرسەخت بووین لە مافەکانی خەڵک لە قوتی خەڵک و پارێزەری کاندیدەکانمان و پەرلەمانتارەکانمان پارێزەری شکۆ و دینی ئەو خەڵکە بوون و پارێزەری نەگۆڕەکانی ئیسلام بوون لە پەرلەمان ئەو جارە ئەگەر خەڵک زیاتر متمانەمان پێ بدا و ژمارەیەکی زیاتر لە کاندیدانمان بچنە پەڕلەمان، بێگومان دەنگمان دلێرتر دەبێ و کاریگەریمان زیاتر دەبێ و دەتوانین زوڵم و ستەمی ئەو زاڵمانە ڕاماڵین ئینشاڵا. ئەو جارە بە دروشمی ڕایان دەگرین بەشدار بووین، حەول و قوەت بەخوا جارانی تر بە دروشمی ڕایان دەماڵین یا دروشمی تر بەشدار دەبین ئینشاڵا. ئومێد دەکەین و داواکارین لە خوای گەورە کە هەموو لایەکمان تەوفیقدا و داواکارین لە دەنگدەرانمان پشتیوانمان بن بۆی زیاتر بتوانین پەرلەمانتاری زیاتر و بوێرتر بنێرینە پەرلەمان و وە سوپاسی پەیام دەکەین بۆ ئەو ڕووماڵە و دەستان خۆش بێ. تیمەکانتان تا چەندە لە ئامادەباشیدان کاتژمێر دوانزەی شەو دەست بە هەڵواسینی پۆستەرات و لافیتە بکەن؟ تیمەکانمان سوپاس بۆ خوا هەم لە لێرە لە خەلیفان لە سۆران لە حەریر لە هەموو شوێنەکان لە ئامادەباشیدان و کاتژمێر 12 ئامادەن کە لە هەموو لەو شوێنانەی کە باسم کردن لە ناو شار و لە دەوروبەری بارەگاکان دەست بە هەڵواسینی پۆستەرات و ئیش و کاری خۆیان بکەن. کارزان ئەگەر دەرفەتمان پێ بدەی ئەمەوێت چەند هاوڵاتیەکی تریش وەربگرین مام حاجی سڵاوتان لێ بێ گەر پەیامی خۆت بە کورتی بۆمان بەناوی خوای گەورە و میهرەبان داواکارم خوای گەورە مۆفەقتان کە لۆ ئەو هەربژاردنەی پەرلەمانی ئەو جار داواکارم لە هەموو هاوڵاتیانش کە دەنگ بە کۆمەڵی دادگەری بدەن بۆ ئەوەی داکۆشی بکە لە مافی ئەو خەڵکەی چەند سارە دەیان چەوسێنەوە بە زول مستەم بە خواردنی موچە و بە زوم لێکردن و ئیشاءاللە ئومێدەوارم خوای گەورە دەرفەت بدا خەڵک زیاتر ئەشیار بێت و خەڵک بەشداری بکات لەو هەربژاردنەی ئینشاءاللە خوای گەورە بە سەرکەوتووی و سەرفرازی ئینشاءاللە خوا مۆفەقتان کە زۆر سپاس دەست خۆش بێ بەڵێ کارزان ئەمە پەیامی مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری و ئەنجومەنی. خەلیفانی کۆمەڵی دادگەری بوو کە لێرە ئەمشەو ئامادەکاریان کردووە بۆ ئەوەی دەست بە بانگەشەی هەڵبژاردن بکەن دوای کاتژمێر دوانزەی شەو کە دەست بە هەڵواسینی پۆستەرات و لافیتە و فلێکسەکان دەکرێت هەموان ئامادەکاریان کردیە و بە گوڕ و تینی بەهێزەوە هاتوونەتە مەیدان. سوپاس بۆ زانیاریەکانی تۆ ئازاد ئۆمەراوەیی لە خەلیفان سەر بە ئیدارەی سەربەخۆی سۆران سوپاس بۆ میوانەکانت کە قسەیان بۆ کردی.